لە چوارچێوەی ئەو ڕێکارانی کە لەلایەن بەڕێوەبەرایەتی گشتی تەندروستی سلێمانییەوە گیراوەتە بەر بۆ خۆپارێزی و هەروەها ڕووبەڕووبوونەوەی ڤایرۆسی کۆرۆنا لە شاری سلێمانی ئیمڕۆ لەسەر پێشنیاری بەڕێز بەڕێوەبەری گشتی تەندروستی سلێمانی و لەژێر سەرپەرشتی ڕاستەوخۆی جەنابیانە ئێمە پێنج تیم کە پێکهاتوون لە تیمەکانی 122 لەگەڵ کارمەندان و پزیشکانی هۆبەی تاقیگەی بەڕێوەبەرایەتی گشتی تەندروستی سلێمانی دەچینە ناو بازاڕەکانی شاری سلێمانی یاخود با بڵێم ئەو سوپەرمارکێتانی کە لە ئێستادا کراون و بەرکەوتنێکی زۆریان هەیە بە تایبەتی ئەو گەڕەکان یاخود ئەو خەتانی کە زۆرترین خەڵک دەڕواوە چکە خۆتان دەزانن لە ئێستادا قەدەغەی هاتووچۆ هەیە لە شاری سلێمانی لەبەرەوە زۆرینەی خەڵک کە سەردانی سوپەرمارکێتەکانی گەڕەکی خۆیان دەکا بۆ کڕینی شتومەک کە ئەمەش ئەبێتە هۆی ئەتوانین بڵین زۆرترین بەرکەوتنیان هەیە بۆیە ئێمە ئیمڕۆ هەڵدەچین ئەم پێنج تیمە دابەش دەبن بەسەر شاری سلێمانیە